خواهی گەورە بۆ خاتری ناو جوانەکانت بۆ خاتری صفاتە بەرزەکانت داوا لێ دەکەین لێت دەپاڕینەوە ئەو پێشمەرگانەمان کە دیفاع لەو ملەتە کوردە موسڵمانە دەکەن یا رەب العالمین بیانپارێزی خوای پەرۆدگار بیانپارێزی خوای گەورە سەرکەوتوویان کەی خوای گەورە نەجاتیان دەی خوای گەورە ئەو بەڵایە لەسەر ئێمەش لابیت خوای پەرۆدگار بۆ خاتری ناو جوانەکانت شاری کۆبانێ بپارێزی لە دەستدرێژی دەستدرێژکاران لە زوڵمی ستەمکاران لە خیانەت و فێڵ و مؤامەرەی ئەو لاولایە رەب العالمین خوای گەورە بیپارێزی لە هەر شوێنێک بن موسڵمانان بپارێزی ئەو ملەتە بپارێزی و ئەو کەسانش کە زاڵم و ستەمکارن و نیەتی خراپیان هەیە خوای گەورە بە خۆیانەوە مەشغوڵیان بکەی و لە ناویان بەری والحەمدوللا وصلى الله وسلم على رسول الله.